ئای بابە ڕۆ، ئای هاوار، خودا فریام کەوە خودا. ئەی ئەی توخوا، سەرزیر لە سنە، خورمای مەنەلی، خۆم بم وە قوربان حاجی شاعەلی، داو داو شێخی لامل زەرد. اللە یا اللە. ئای ئای بابە ڕۆ، ئای کا شەعبان، کا کەریم، کەریم و شەعبان، کورە دەمرم، کورە دەمرم. کەریم و شەعبان لە کوێن دەرێن؟ کەریم و شەعبان، ئای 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 های بابە ڕۆ. کەریم ها، ئەمن دوعایەکی دەکەم ئەتوو یەکسەر برێ ئامین. ئامین. ئینشاڵڵا لە سەقەبران دێیەوە. سەقەبران چ سەقەبران؟ چ سەقەبرا هەیە؟ سەقەبران. ها بەردە؟ نا. باشە من چەند جار بەتوت گۆ کورە نەمگۆ ئەگە بابم مرد ئەم بە خۆم دەشارمەوە. کورە مردنی چێوەشی سید و سەرەتانی بە عیاتی نامری. مردن بەخوای دەزانین چێوە بەراکە تووشی مەبووە. ئەرێ بەڕاست دەم ڕایەکم هەیە. ئەوە دکتۆرەکەیە دەرێن دەرزی کو لە خەرکی بدا دەیکوژی. وەڵای ئەو لەمە ئەرێ بەخوای. وەڵای بەجێ من دەکەی با بچینە دوو ئەو دکتۆرێ بینین. ئێ لەبەر ئەو قەرد و فەرد و مێوانانەش دەبینیەوە. کورە شەش حەفت فەردە تۆ چامان سەرف کرد ئێمانەدا مێوان دێ و دەڕوا هەدەرێنە چارە بەوە کورە ناوەڵا ئەو خەریکە دەمریتن. یەک ماگامەرێ ئیش کردیا ئەوە دەمرم سمەنێن دەمرم دووسبەی دەمرم سێ دەمرم فەرموو کورە ئەمە قەناعەتم لێ زانی لۆ چۆ دەکا دن بە عەژنی دەکە لۆ ژنێ دەکا. وەڵاهی دەشبیتن مەعەدەل لە دیار تەلەفزیۆنی دادەنیشی. ئەرێ؟ ئەرێ بۆنێک دێ بۆن دەرێ گۆشتی ئەو جیرانانە سوتایە حەز ناکەی؟ کورە ئەوە پیشە وەژێ لێدا. کورە دەستم سوتا ماوەدەوە بۆنی سەر خوێندێ کورە سەرم سوتا لەبەر ڕۆژێ. بۆ با چێژە بۆ ئەبزانین ئینشاڵڵا مردیە. ئینشاڵڵا ئینشاڵڵا خوا ڕەحمی پێ دەکا و لە کۆرەمەی دەکاتەوە. یا الله. ها بەڕاست عەفوەن عەفوەن کەریمی برام وەرە ئەتوو بە پێشکەوە لەبەر بان خۆم ناگام لە وەزعەکەی نەما وەرە ئێستا مردیە و وەنیە مادەمە تو برا گچکەی ئەتو دەی بە پێشکەوی. باوەڕ بکە نابیتن باوەڕ بکە نابیتن. دەکرێ یاتە. هەتیم وەڵڵاهی گچکە و گەوراتر لەکن نییە. کورە ڕۆڵە فەرموو فەرمووی چیتان ئەکەن جێوەمە پیاو بن ئێوە من لەسەر ڕێی مردنیم تۆ خوا وەرە فریام کەون. ئای بابا. بەڵێ خۆت بە پشتە مندا عەلی بە پێش مندا. ئای بابا. ئای بابا کوڕم هاتن. یا خودای بەخێر بێت. خدا عافو. کوڕە باشەکەم. ئەوا من لەسەر ڕێی مردنیم بەخێرێ. ئینشاڵڵا. بە قوربانتان وەسێتم بۆ دەکەم کەس بە وەسێت نامرێ و هەیشە بە وەسێت زوو دەمرێ. وەسێتی بۆ دەکەم ئەما توختا ئێستە نا بۆی لە پێشایی خۆم ئەوە نەکەن ئەینا دڵم دەتەقێ بە خودا دوو جاران دەمرم. گایەک لە گامێشی گەورەتر بێ بکەون بگەڕێن کامەی زۆر گەورەیە بە قەی تەنکەیەکی ببێ ئەوەم بۆ بکڕن و بیکەن بە خێر بۆم ئەگەر مردم ئەویش ئێستێ نا. 200 دینار بن بۆ ماڵی نەنە عەواشی بێوەژن زۆر گوناح و داماوە تۆخوا 200 دینارن 1000 دیناریش بن بۆ ماڵی ئەو مامە ئەحمەدەی کرێچیە داماوە تۆخدا بەس تۆخدا کوڕم ئێستێ نا ئەگەر مردم ئەو کاتە ئەو کەن با جاوم لێ نەبێت خوا. ئای ئای بابە ڕۆبەت. بە ناشوکری نەبی سماعەت و دەمری ماڵەکە لەسەر زگ ڕاما دەکێشی. بابا لەگەتومە بابا وەسەدە تەواو بوو ها باش باش جێت کۆ جێ جێ ها جێ لێرە جێ لێرە دە واللهی وتیللهی وبیللهی ها نەگالو دەکەمە خێر ئێ نە 200 داری دەمە بێوەژنی نازانم چ دەزانی لۆ بۆچی لۆ دەزانی لۆ لۆ کوڕم. ئەتو ئەگەر ڕاست دەکەی لۆ ناوێ ها کۆن ئەوە شەعبان کەریم هەزار ناتان بدەمێ بۆنە مەیدانێ گاشی بین لە عەشێ بکەنە خێر بدەنە جیرانان ئەوەش فران پارە و فیسار پارە بدەنە فەقیری دەرێ وەچی مردم وەچی چا وەچی چاوت بزر بوو هاژی ئەم لۆ بکەمە خێر دەوەڵڵا یەک وسم لۆ ناکەمە خێر. کورە کوڕەک هانم من بە زیندێتی فێری ئەوە نەبووم خێر و حەسەنات کەم من بە مردوویی دەمێ بۆم کەن. بابەکەم. ئەگەر بیکەن باشترە نەیکەن گوناح و دەگا. وەسێتی بابتان بکەنە گوێ. ئەوجا منیش عادەتم وایە پێش ئەوەی ئەتوو بمری ئەمە دەمانەوێت تەسفیە حساباتی بکەین لەگەر کەریمی ئادی ئەوجا جێیەکەمان پێ بنێ و پارە و مارە لە چێ شاردیتەوە با تووشی مشکلەتیش نەبین لە پاش ئەتوو. ئەها با پێ برێم وەسێتێوکە و مەسیەتوەکە لەکرا من یەک عانیشتان نانی وەڵڵاهی وەتیللای و بیللای ئەمن لە بەشی خۆم یەک لەم لۆ ناکەمە خێر. ئەوەی نارە مەلا شەعبان و خوشکەکەم فی سەبیل اللە گایەکی لێ دەرێ با عایدانەم بکەنە خێر. ئای کەیف خۆیتە. ئەمن؟ ئای وەڵا پێ خۆم نیش. لە بابا شەعبان من لە زەمەی خێریە. وەڵڵا ئەتوو برا گەورەی غەزبان لەسەر تەدەبی خێرەکەش بکەی. ئەتوو ئیلا ئازای وەرەسەکەی وەگری ها. ئەوە لۆ لە خێر کردن و کاسبی و پارە پەیا کردنیە ئەمن برا گەورەمە بەس لۆ لە خێر کردنیە ئەتوو ئەتوو هیچ حەقت بەسەر نیە وەڵا تو برا گچکەی و لەسەر تە و غەزبەن و لەواتی بە خێر بکەی کاکە ئەو گانە بکەی خێر. یەعنی ئەتوو مسڕی لەسەر وەلا وەڵڵاهی دەبێت و کەی خێر. دە باشە یا اللە. یا اللە. ئەها ئەوجا ئەتووە مەکە من تووشی بەلایەکی بم. ها دیارە من ناناسی. ناناسم بەرێ وەلا چاکت دەناسم کا خۆش کرێ. فەرموو. تو شەعبانی؟ بەرێ بەرێ هەوم. کراسەکە بای ئەوە لەبەوەی نەرێ برا گەورەیە غەدرم لێ دەکا ئیحترامە کراوەکە لەسەری بێ. وەستا چێوە چووی؟ ئەوە بەران بچوو لە ڕێی خوای. سلام علیکم. وەڵی برام نە بە ڕۆژ ئەمانێ نە بە شەو بە ڕۆژ هەتا بندیواری بیری هەیە تامە دەکا دوای نازم بەسەر پیاسەی وەڵی نازم لە دوو دەکەن بەخوا تەلەفۆن تەلەفۆن زام لە چێن دەرە ڕاستە عازی عازی چێ عازی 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 کورە خۆ لە مارە نیە تەلەفۆنەکە هەر ناگرێت تەلەفۆن خێرا بە خێرا بە هەگرێت دەی ئەلۆ ئەلۆ ئا بابا ئا لە کێ تو مات خەنەبی لۆ کورە دەزای چ بوو مام مامم گەلە شڕە چ چ چ چ چ چ چ هەتۆ گەپ بەس پێم لە کێ نەری کورە ئەوە ئەتو لە کێ لە ئێستا تو ئەمە نا عاوشەیمە کورە بژ کورە بژارە مایەمە کە ئەتو لە کێ نەری بەس کورە ئەتو ئێستا لە کێ نەری تو وەڵای وەڵا کم بەردەکەم کورە وەڵا بی لەکم بەردەکەم بە قورئان دە وەڵای لە وا تۆ ژێر دامەت لە ژۆرە نی بەدەم وەڵا بی لەکم عاشر دام عاشرنی کورە کورە هەر خوێری ئەرێ وەڵا مانەشی ئەرێ وەڵا چ بۆ پێم برێ کورە ماڵ ماڵ شڕە نازانم مایان مردێ وەڵا نازانم لۆ کورە نەخۆش نەبووی تەنگاوە چیە هەر شڕە یانی دەم شڕە شڕ ئەو مشکلێ بە قورئان دا کوڕم دەبا بچین دەزانی چ بکا بڕۆ برێ دڵخوازی برێ مامم گۆتی با شڕە بەس کوڕم وریا بە پێ برێ باشە مەیترسێنە برێ شڕە دەمری ئەوها. ئەوزە نەرێ برا گەورەمە لە فرەم برا گەورە ئەولا ئیلا ناخوا بەخوا کەلەکە لەناو چاوی دەمەوە چی دەبێتی بەرت دەدەمەوە ئەها. ئەرێ وەڵا. دە وەڵڵاهی وەتی لا بیلا ئەوە 50 سا سونیم خوا گۆڵ بووم هەچی سوودی بخۆ سون دەشەبی لۆ بپرسی لۆ نەکەمە خێر. سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته فەرموو. بابتان کۆ؟ الحمدلله ئیسراحەتی کرد. یا ڕەبی باش بی. فەرموو فەرموو. یا الله. سلاوەتی گەرمتان لێ بێ. آمین. ئالا سەرچاوم تجیب الخێر یعنی بەخێر بێ. خێراندار. وتی کابرا بەخۆی بە هەرامەوە دەچوو هەرامەکی لە هەرامە یەخستبوو. ئەو فیلمە چییە؟ وتیان خەمە گوڕ لە خۆی نەبوو چەقە پیسکەشی بەسەر. یاری بەخوای. کاکە برایم کاکە برایم ڕەبی بە قوربانت بم. کاکە مامە. ئینشاءاللە عەمرت درێژ دەبی. مامە. ئینشاءاللە ئینشاءاللە خوای گەورە ڕەحمت پێ دەکا. ئینشاءاللە. نامری نا ئینشاءاللە نامری. کاکە برایم ئینشاءاللە عومرت شێت 70 80 ساڵ کە دەژی ئینشاءاللە. برا برا ورە هەبی ورە. کاکە برایم. وەرە خۆ بەکوژە. کورە بابا تو مادەم قسەی خێر نازانی قسەی شەڕ مەکە مە 80 ساڵ 90 ساڵ دای ڕەزیل و سەفیل دەبی لە بن دەست و پێی مندارا. هەندێک سەبر سەبر خوارد کەوە چیە کورێ چیەوە خۆ بەخۆی مردێ با نەشخنچێتن هەموو خنکام لەگە دووکەرەکەی. کاکە برایم کورە کاکە برایم داسا داسا دوو قسەمان لۆ بکە. مامە دەوازی لێ بێ لە خۆی ئیسراحەتی کردی وا نشتێ لێ بلیکە. وەڵڵا کوڕم دەبا ئیسراحەت. کاکە دەبران دە قومش لەو جغارە خۆی کردە. نا نا نەگەڕە پێ زۆر ئەزیەتەی ناکا. ماما ماما کورە قومە جغارەی چر والله حیات ڕژێ برا. کورە خۆیە بۆ برانەوە. کورە کاکە برایم. ماما. بڕۆ دوو مەترە سەوزەکەی غازی لێکەوە لێرە مێزبانەکان لەگە بریانی. خۆ مشەوەش کردیان. کورە دەرن نەوەک نەمردبیتن. ئەمە بنی پێی بخورێتە. خدي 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 خدي. ئەمجارە بەزدیتی. کورە هەر خۆتان مشەوەش مەکەن بەخوای. ئەمە لە سبەینەوە دەزانین مردیە ها هەر جێشمان نەدای. ئەمگە بە دوو دەقەی نە خۆتان مشەوەش کردیە. مام مام بەگریا دەرێ کلوێ دەم شعبان كل ما تلقى كلمة برون لا بتشي برادة لا ماما کەپوو دەستڕەوە کەپوو. ماما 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 بەرە بەرە لەگەڵ دەزانشی کلێشەک ملێشەکمان دەبزان کو بنووسینەما. وەرەقە وەرەقە نا بنووسن برایم عەمەد سۆفی سمە باشە کوڕم ماما ماما کو بنووسین ئەمە کەی خۆمان بنووسین؟ شتێکی بنووسن دەی کوڕم ئەوە سێ مەتری دەبا. لۆ دیوارەکە بە خۆی مەترەکە مەلا فتەکەی لە چێن دەرێ بدەێ ئەوە هەموو ناوی بنووسی. کوڕم زیاد بنووسن زیاد بنووسن بابچی بابچی کوتر مفرو. ئەرێ وەتم سۆدایان نین خێری زیاترە بە تخوا زۆر گارەگاری لە من سەری مەکەن نەوەک دوای ئێزعاجی بە خۆشتان دەزان و یەکەم جارێکی بمری. باشە ئەرێ مامە بەبیر ماتەوە ئەوە باپیری بابم سمەیە ئیسماعیلە. کوڕم ئیسماعیلە ئیسماعیل ئای ئەرێ ئەمنیش دەرم حەمەدە ئەمە حەمەدە. لا حول ولا قوة إلا بالله لقوانا ولا حمد أمين حمد أمين. ئەرێ مامە بەبیر ماتەوە ئەوە بابم بە ئەسل خەرچی کولە بلوکەیە یان خەرچی کولە کەبوتەیە؟ نا نا كرم يكون ديواريا كرة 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 كيف خشب قدام ولا في تساقل زبون بلوكي ما كاون بي والله آي ئەرێ مامە گوتم عیب نەبی عاش حازری لە ڕوو نەرێم ئەوە گوتم لافتەکەم لەوەم بی یا ڕەش و سپی بی. ئەرێ كرة كرة مقول هذا يسعادن كرة رش سبي ملون تا كرم برون نوي بنوس باشا تهاني لا كرم بنوات. کاکە باوم شڕە باوم چێتی مایە مردیە خوا لەکوێ لەکوێ چی بەسەراتە؟ ماما ماما هاتی بابم چیتی؟ سجادة خدا عفوك خدا لو خبرنا. وی بابا گاڵتەکی بابا بابا گیان بابا بخوا بابم دەوە بابا وی بابا گیان وی بابا ناخوا بابا وی خەبەر ناگەناگێ بابا وی بابا گیان. يا الله يا غوث. بنووسە کاکە بنووسە. کورە چ بنووسم کاکەوە چ قەومە؟ کاکی من دەزانێت چی دەنووسی؟ بنووسە پرسەی خوالێ خۆشبوو سەرکردە ئیبراهیم سۆفی حەمەد سمایل. چێ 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 ئەدی باش لۆ منەو سەرکردەی ناناسم. بابێ بەکە یە سەرکردە بۆ تۆ لە خۆتۆ بەنا قسان دەکەوی. دەوجەوەرە. ئێ باشە کاکادی سەرکردە بەو کەسەی ناگۆترێ کە سەرکردایەتی هەندێک کەسەکی دەکا. ئێ بابی مەش زەمانێ سەرکردەی مەبوو، یعنی ئەویش سەرکردە بوو. ئێ باشان کە پێم ناوێن ئەمن چ بنووسم؟ کاکی من واز لەوەی بینە بنووسە پرسەی خوالێ خۆش بێ. نا کاکی من نا پرسەی خوالێ خۆش بوو. کاکە بنووسە پرسەی خوالێ خۆش بێ ئیبراهیم. سۆفی حەمەد ئیسماعیل. نامەکاتە بابی کەریم و شابات. نا برام ئەوە چ نازانی هەموو ڕۆژێ لافتەکی لەمە بە خەسار دەدا بنووسە پرسەی خوالێ خۆش بوو کە دەکاتە بابی شەعبان و کەریمی ئێ کە بە کارەساتێکی دڵتەزێن کۆچی دوایی کرد. برا تۆ لۆ هەندە دەبەنگی؟ بابم لە ناو جێگا مرد ئاخر لۆ بە کارەساتی مرد؟ بەس پێم برێن ئەنگۆ چنە؟ کورە لە چێنەوە من هاتم تەماشای ئەو شکلانە کە. کاکە چ بنووسم ئێستا من؟ کاکی من ئەتوو دانیشە با پێت برێم ئێستا من ئەتوو دەکەمە حەکەم. بەڵێ کاک. بابی من پێش ئەوەی بمری وەسیەتی کرد گۆتی کوڕی خۆم ئەگەر ئەمن مردم دەزانی چ دەکەن بڕۆن دوو تەنەکە برنج و سێ فەردە مریشی بدەنە ماڵی فلانکە بێوەژنی ئەو خێرەی بکەن و ئەوەی بکەن لە پاشان ئەمە گۆتمان وەڵا یەک خێر لۆ ناکەین ئەگەر ئێستا خێری دەکەی سەر و سەر چاوم ئەگەر نا بە پاش مرد لە پاش مردنی ئەمە خێری ناکەین لە خەفەتان یەکسەر ڕۆحی دەرچوو مرد سندانی گەیشتێ تخوا دی ئەو کارەسات نییە؟ کورە کاک کەریم کاک شەعبان چاوەکەم هەموو قسەتان لە بەینی دەکەم دەزانی کوە نە کارەساتی دڵتەزێن و نە ئەوی دیش دەنووسین کارەساتێکی کەللەتەزێن بەفراوی خوار کاکە بەفرەکە لێرە گیر بوو سندانی گەیشتێ. ئەوجا دەزانی چیە دکتۆر محاولە بکە بە وردی بنووسی. کورە بابە دکتۆری چ و تەڕەماشی چ کورە وەڵا ئەنگۆ منتان شێت کرد دکتۆر دکتۆری چ. کاکی من بنووسە برام بنووسە بنووسە پرسەی. خوا لێ خۆش بێ. خوا لێ خۆش بوو. خوا لێ خۆش بوو. یان بوو یان بێ. کاکە کەیفی تۆ دەی. ئێ ئا ئیبراهیم. ئیبراهیم. ئێ سۆفی. سۆفی. حەمەد. حەمەد. ئیسماعیل. عیل یان عیل. کەیفی تۆ. کاکی بنووسە سماعیل. باشە کاکە. ڕۆمان زادە. ئەلو. بەڵێ مامە. برام گۆ بە من مرێ لافیتەتان نووسی؟ وەڵا تەقریبەن بە نیوە بووە. ئەی دە باشە کوڕم دە پێم برێ بزانم کوتان نووسێ. ها نووسیتمان پرسەی خوا لێ خۆش بوو وەڵاهی نازم لێ خۆش بوو یان لێ خۆش نەبوو هەشتا تاقی نیمە ئیبراهیم سۆفی حەمەد ئیسماعیل کە دەکاتە باوکی من و شەعبانی. بێ دەماخینە ئەخر لافتە کوو هەنووسێ؟ ئەدی مامە کوو دەنووسرێ؟ چ بنووسمە من؟ ئاها کوڕم دەزانی کوو دەنووسرێ؟ ئەتوو مۆبایلەکەی بدە دەست ئەو نووسەرێ دی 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 ئاها مامۆستا کوی وەڵا باشم ئەرێ وەڵا وەڵا باشین مامۆستا قەرەمە لە دەستا ئاها دە بنووسە دە بنووسە برێ خوالی خۆش بوو و خوالی خۆش بوو عەفوەن خوالی خۆش بوو برایم سۆفی حەمەد سماعیل و دەکاتە برای حاجی جادری تێدەگەی؟ باشە باش لا حول ولا قوة الا باللە کورە واللە لە دەستتان گۆ خیندەواریشم نەما باوەڕ بکە نازم شتیش بنوسم الان خوا وەزعە. ئەوجە بە منی شکای ناوی ئەو دوو نەفەرەش بنوسە کورە لەگەتم نیە عەفوەن مامۆستا لەگەر ئەو دوو نەفەری تەنیشتم ئەرێ واللە خوداحافیز. کورە دەها دەها خوا لە کۆرتان کاتەوە. کاکە عاری بووی لە مامن. کورە عاری بووم عاری بووم خوا لە کۆرە منتان کاتەوە ڕەبی پرسەی هەمووتان بنووسم. ئامین. ئەتوو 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 لەوە دەکەی ئەتوو دەلێ گەڕێ. کاکی من لافیتەکمان لۆ دەنووسی برا لۆ برا نەنووسی. هەلە هەلە. ئەوە لەگەرە. خارە نیگمەتەکەی ڕا. ئەلۆ. وەرە بزانم ستان نووسیا. بەرە خارە، خاریشکۆ، خەراریش، مەخرور، ئینخیرار. ئێ، دەزانی کوومان نووسی؟ خاری من با تێت بگەینم. نووسیتمە پرسەی خوالێ خۆش بوو کە دەکاتە باوکی کەریم و شەعبانی و برای جادری، ئیبراهیم، سۆفی، حەمەد، سمایل. پرسەکەی لە مزگەوتی، ئەرێ پرسەکەی لە مارە یان لە مزگەفتێ بەڕاست؟ باشە ئەدی ناوی من؟ خارە مامم گۆتی پێویست ناکا ناوی کەسی تر بنوسی خوا عەفوت کە واز بینە. گوێم لێ بگرە ها بە قورعان بە خۆم سەر و درم گیرایە وەڵاهی ناوی من لەو لافتەی نەکەن دەبی ئەو تازەی بکەمە قەساب خانە نێرم یەک بسورمان بە ئیسراعات خۆی فاتحەش بخوێنێ تێگەیشتن وەڵاهی دەبی مەیت نییە ڕێز بی وەچی بێگەلی مەڕی تێگەیشتن. ئێ خارە کو دەبی ئەمە ئەوها بی دەبی بکەینە دوو لافتە ئەرێ وەڵا بەش ناکات لە هەلە لە سەد واریش جێ نامینێ. کاکە ئەجا بەخێر و سەلامەت کەجێ دەردەچی. برام دەردەچی دەبڕۆن ئیشی خۆتان جێبەجێ بکەن هەتا دێنەوە دەینووسم. شەعبان با هەستین بڕیۆین نامی با ئیزعاجی نەکەین. یاڵا دەی کاکە ئەمە دەڕیۆین. سەرچاوم بەخێرچن دەبڕۆ کاکە دانیش بوون. یاڵا وەرە کورە با کورە نا بابە نا. ئاخری من. مامە خۆشەویستەکەم خەزرە خۆشەویستەکەم. زۆری بەسەری تامەکەنەوە خۆر نەمینێ. بەشی بەجێ خەزرە خۆشەویستەکەم. دەی کاکە بەسە دەی کاکە دەی بابە دەی ئەمە دەمری هەستە کەریم کوڕم دەی ئەمان دەی بچینە ئەو ڕێ دەی هەستە کەریم هەستە بابا بەس بابی تو نەبوو بابی منیش بوو. دەزانم بەخۆ خەزرەتی زۆر خۆشەویستمە بوو. هەستە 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 دە کەریمی حەبیب بابە تۆ دەی هەستە کەریم هەستە باسینەوەکەی هەستە کاکە دای دای. هەستە کاکە هەستە من لە تو خۆشم دەوێ بە قورعان. هەستە بۆ گەرما دگلێ کاکە کەریم بینەوە هەستە کەریم کەریم هەستە کوڕم هەستە هەستە دەی هەستە کوڕم دەی بابی بابی تو نەمەدێ بابی هەموو کەسێ و هادەکە هەموو ماڵ ڕێمان ئێرکانەیە دە هەستە دەی بابی بابی ئەم بابە جیرانم ئەمە لە بابم لە پاش بابم کوردشین. دەژی دەژی لێ بگەڕم لە خۆڵەکە باڵ دەبم. هەستە هەستە عزەتان نانامە دنیاتەنێک دەکەم لەمە دێوانە بۆ دەشت چاو ئاکارێ دەکەم. دەبێ ماسکی دەپەچی دەستە دەبێ تورەکە چی دەستە دەبێ بنامە. لە خۆڵەکە باڵ دەبم. لێ بگەڕم. ئەمە نامە. دەبڕۆ هەستە دەستی گرە کاکە دەی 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 دەبڕۆ با بڕۆین. دەی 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 خەڵک چاوەڕێمان دەکات کاکە دەی خوا بگرێ ئینشاءاللە. زۆرە بیتن سکەتینەوە کابرا لە دوومە دێتن هۆنەمان دەشتی بلۆکی پێش يلا بابا دي. لە دەست بگریتن ئیشی سایحی بیرێ بووە ئەتو لێ گەڕێ لێ. ڕاستە کوڕم ڕاستە. دە لێ گەڕێ. ئێتا. خۆ دارێ دەرناتیە. فەرموو فەرموو. فەرموو فەرموو دەی سەرەوە بە خەڵک ڕاستی ئەوە داتان کردەوە مزگەفتەش خۆشە ها؟ ساحبی دەبی تێ خەرکی ببتەوە نییە. درم لۆ زێ خەرکی نەبتەوە مزگەفتەکی گەورەتر نەدرێت ئاها زۆر جوان کوڕم بایبا خارێم دارە ئەتوش کاکە دەبێ ئەمە چاومان بکەنێ چاک چاو ئاگامان لێبی کورە شەرمەزاری ئەو خەڵکێ نەبین بە شەرمەزاری تازەکەی بەڕێ نەکەین دەبی ئەمە دانیشین کۆبوونەوەش بکەین کۆبوونەوە. سەیمامتانەوەیە دەبی تازەکە زۆر بە ڕێک و پێکی بەڕێوە بچی خۆ ئەوە تازێت ئەمە ناوداری ناوبانگمان هەیە نابی هەر کەسم خۆی بەکەی خۆی بچی دەڕێن ڕدێن سپی و بەخێر بێ بەخێر بێ ئەوە دەبێ فرانکە لۆی دادا لەکن دەکە ڕاوچە ئەو ئاوی دەژێر ئەو بەخێر هاتن خەرج دەکات تێگەیشتن؟ تێگەیشتن خاڵە. ئەوجا عەزم لێ تازەکە بەڕاستی ئەو هە بەڕێک پێکی بەڕێوە بچی برێن چ دەگەی چی؟ معدنی ما والله قسەیتی یعنی دەورەکانتان دەگێڕم بە زۆر بە جوانی تەوزیعی دەکەم باشە ئینشاءاللە بابا مسکم ئا ڕاستە کوڕم وەختیان دینیە دەبی یەکمان ئاو گێڕ یەکمان بە خێراتنی خەرجی بکە وەنی هەمزە ئاها ئەو سەقەڵی خوانم دەورەکان تەوزیع دەکەم ئینشاءاللە وەنە شعبان بابی هەمزە ئاو دەژێڕی هەمزە هەمزە ئەو دەست تۆ ئاوی دەگرتەوە وەڵا کور عەفوەن کورە اللەی بالله لای ئاگام لە خۆ نییە شعبان ئەتوو بەدەستە دەسوڕیەوە هەر یەکەشی نات دوا پێمان دەدرێ دەرێ مامە فران کەس نهاتیە زۆر چاکە خەمن نەبێت بەس بە خێراتنی میوانان دەکەین باشە ئەدی وەختی چێژداومان دیار نییە ئەدی من ئەوە لێرە نیمە بە قسەیتی حەقی چۆ زانست دەکەیت و ئەتوانی چ بکە تۆ زادر لێ چ بکە یەک عینەکی لە خۆ بکرا تا عالەمە ببینی ماتکاو نەبی مشکلەمان لێ دەیکڕن ئەتوو بەس ئاوی دەژێ با خزمەت دەکەین زاوانی با پێت برێم باوەڕ بکە قەت نەمزەزانی وەستای ئاوێ هەندە باشە کاکە برێت یەک ئاوی لەنێ. دووسێ سەرکەبوزی تێدەکانی ئاوی مقەتەر لەبەر چاوی دەکەن. کاکە سامان ئەو زۆر ئاوی مقەتەر نەگێڕین. نا برام نا گران ڕا. وەختیان دێ وەختیان دێ نییە مەیکە مناقەشە مادم وەستا ئاوێ خێتی جوان لێدا باشە باش کوڕم ئەتوش بەس پێراو مێراوان سڵۆغ دەکەی. باشە ئەدەگە نەعنایانە پێ بوو؟ کوڕم پێراوی هەم کەسەکی نا وەنیا بەخۆشم بەس بەخێراتنی پیاوی ماقول دەکەم پیاوی ماقول باشە کەریم ئەتوش نییە زۆر جوان ئاگا لێ دەبی ها بەخێراتنەشی هەم کەسەشی مەکە یەکەشی ناپوتات بە مامە برێ یان بە خارج برێ وەنیا یاڵڵە با بچێتە میوان نەهاتیا یاڵڵە فەرموو یاڵڵە با ڕۆن دەرکەی قەپات کە نەوە کەرک بێتە شۆرێ. دەی کاکە وەرنە دەرێ دەی بابە دەی سا میوان دێ عەیبە کاکە خۆ ئەمە سەعات میوانی. سلام علیکم. فەتاح قسە کە بەخێر بێی سەرچاوە. خودا حافظ. سەرچاوە بابا بەخێر بێی. فەرموو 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 فەرموو. فەرموو فەرموو سەرچاوە سەرچاوە. هەر تەلەفۆنم لۆ کردیا وتی وا ئێستا دێم بەزم بۆزم شعبان بڕۆ ئەم بەلای. دەخۆشحاڵە دەی. بەردە نەگەڕێ بە خۆمان بەڕێوەی دەبێ. بابا لا بابا وا وەختێ بینێ. چۆر ئاو مال عازکە ئاوەش سارد بۆ باشە نەزانێت سەرچاوەمان سەرچاوە بڕم ئەرێ بە پێیان بچێ. برا کوڕە بڕۆ هەموو لای بینم بوو. وڵاتە کەس هاتێ جارێ بڕۆ عازر کە کوڕم کامانە هەندێک ڕێ بچم ئای بڕم دەی بای باقی. کاکە دەوەرە زۆر لۆ خۆت دڵخانیە بەخێر هاتی خەڵکی کەوەرە. زۆر بەخێر هاتی باقی کەساتیەوە. زادر ئەو لۆ کەس هات. برێستا یەک دێ دێ کاک هەمزە تو عەزە لێ مەکە. ما ساعت سێ. خدا دەزانێ ئێستا دۆر و زوڕ نابایە دنیا خەرەبەوە باشە دەموولە ئێستا یەک بە دیارە خێر ئینشاءاللە. سلام علیکم. سلام بەخێر بێ فەرموو. هەمزە تو بەخێرهاتی منداران کە باشە دێ ئێستا خەڵک دێ ئێستا خەڵک دێ خەڵک خەڵک خەڵک. سلام علیکم. سلام سلام فەرموو بەخێر بێ سەرچاوە. ئەو کەریم نەبووە؟ خوا عفوی کە. وەرە کوڕم خوا عفوی کە چی؟ ئەرێ ئەتوو بە من نەگوت ئەگۆ مەلاکە هەر نینە؟ ئەدیوە مەلایە وە پێشت ڕۆی. ئەو لەگە کەریم ڕۆی؟ ئەو مەلا بوو؟ شازی مەلایە. وەرێ وەڵڵاهی بەس ئەو مەلایە نەدەچوو. ئەوە 12 نزمە چێ؟ هەمووی دەزانی. 12 نزم چیە؟ ئەوە دەرم 12 نزمە بە حەق قراعی دەخینی. ئەها ئەی بە باشە باشە. یعنی مەلایەکی باشە؟ دەنگی کۆدەنگ. درجە یەکە یەک هەفتەیە بە ڕادارم دایە. ئەدی باش وا لە چ بەخیات یەکەم مادەم مەلایە وەنیە؟ ئەرێ بەڕاست ئەوە لافتەکەکانی لافتەکە وەرمار. وەرە وەنیە ئەو لێ خەڵک نایە؟ ئەدی. أما إذا السلام عليكم سلام سلام بركل وقت السلام يا تانجو برو ولا بخو بخو سلام بخو لك بخو أيوة زي كذا أيوة وەزان سی توێ لە تەرجەکە لا لا جوان كنت زەندەکەت بەردەم جوان كنت شعبان ناستاوچی دەزانم زۆر. يا ما استوشينا ما يا ما استوشينا حتى كان بيرو آه يا خو بخير سكرت تشاو بخير سكتاو بخير سكتاو يا خو بخير ما أستاذ بدل ليش كيش تو مان أنا غمدني أي والله كلها مع أستاذ خير هەموو لایەک بەخێر بێن. پێراوی لاستێک سڵق نەکەی کورە خەسار دەبی. كاك ناخذ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون صدق الله العظيم الفاتحة اللهم صل على سيدنا محمد. الرحمن خوا عفوی کە برا خوا عفوی کە. خدا حافظ یا الله حەزاد دەوەرە کاکە وەڵڵاهی کاک شامان حەزاد هیچ پێیە. فەرموو کاک عەبدوڵڵا حەزاد وەرە پێشە تو شعبان وەرە یەک گلەی مێ ئەمە جیرانتان ئێ ئەوە ناوی خاڵ و ناوی مام و ناوی کورد نازم کوڕە ملک و کوڕە مام و هەمووشتان نووسیە یعنی بەس عەبدالە چی بتکۆ کە ئەو دۆکە با هەر نەها لە ڕوکنە چی لە زاویەکی بە تو نەگۆ تەلەفۆن بۆ تو نەکرد کاک شعبان من لەسەر بالیفی نووسی گوتم پێویست نەکە لە لافتێ دەفەرموو بالیف. ئیشی من باش باش ئەم جیرانی بۆمەوە چەند ساڵە. کاکە عەبداڵ گلەیەکە لەسەر چاوم. خێر و سەلامەت خارێ مندارا مرد ناوی تووکی دەکەم. ئەی بە قوربانت بم یا ربی خوا خودا خێرت چاوەکەم دەکا خودا عەفوی کە. سەر چاوم ئینشاءاللە. یەک بەرگی نان خواردی تۆ فاتحە چی نەدا. ڕۆڵە تخواوە نییە؟ ئەرێ ئیش کوە ئیش دەرێ ها ئیش کوە وەڵا لۆتی مام مردی قەت چاوی نیە بەبەر ناکەی ئێستا لەوانەیە خارم بمری مارەدان ئیشەکە بە یەکجاری دەبتەوە باشتر نابی شاڵەوە دەرەجەیەکە مارەدان دەرم ها بەڕاست دەبڕ وام سوڕ دوای تو پرێسەکەشت بۆ کە باشە گوناحە هیچی نییە و چێ کوڕی عەمبارە چێ هاتیە خەم نەبی عليكم السلام بخير بخير. ئەوەش زانە کەسی دیان لە دنیا. لا وهو نییە وە فەقیر دیار بەس ئەوەی لە کام شتۆ شتەک بوو شتەک دیار ڕق بۆ شتەک. بۆچی کاکە مۆچی لادەی مۆچی 75 زوو گەرم دەکەم و زەرە باندی ئاوم هەگرتێ. بگرە بۆچی و خەلەمە مامۆچیەوە ئەوە چ بۆ کاکە چێ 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 ئەوە چیە؟ شەیتەیەکیەوە بازگەیە. بیبە بیبە کاکە بیبە. ئەوە کراشە کراشە بۆ پێ برێ رحم الله من عاد له الفاتحة. بخير يا ماما بخير. هەی من چی ئەرێ والله هەی داوە شەی کورد عیب ناکەی مامۆستا بە قوربانی جەمەدان بم بەخێر بەسەر چاوم داوا لێ بوون نەکەم. ئەو نازانم. نا شێر بە خۆیان بوو عیب عیب بەخێر بەسەر هەردوو چاو مامۆستا. نەزانی پێ بێت. بڕۆ بڕۆ دێ. بەخێر بەسەر چاو یاخوا بەخێر بێت. بڕۆ دەرێ کوێ ئای بینە کوێ ئای بینە ئای بینە دەی ئەرێ تو دوو هەندە خاوی ئای ها بە خاوی دەین دەی بکورێنە بکورێنە ئاوەکەی بکورێنە. ئەو ڕۆژە ئاوەکەی خۆ بەخێر بەسەر چاو بەخێر بەسەر چاو مامۆستا ئاویش ناخۆی هەموو پاش هەم بینە بەردەی یا الله یا الله خێر بەسەر چاو خێر گەورەم کردی خێر ئاوەکەم ڕەکەزەوە. بەرێ ئا خێر بەسەر چاو. فاتحە زۆر هەدیە مەخەبامان برادەرەوە لۆ خەوی لێکەتێ بە خەبەری بینەوە برێ فاتحە ماکەی. یا خۆ بەخێر بەسەر هەردوو چاو یا خۆ بەخێر بەڕاستی تازەکە لە سپیان وە ساتە بەتماو تازەکە هەر گرینەوە بەتماو وەڵا کەس نایە بەس والله بالله وە دەزانم هەولێر نیوەی هاتیە یا خۆ بەخێر بەسەر هەردوو چاو سەرجەمەدانی خۆ بەخێر یا خۆ بەخێر یا خۆ بەخێر بەسەر هەردوو چاو والله بالله وە دەزانم برایەکەم زندی بتۆ هاتە لێک وەرە ئاو نەبێ دەخوا یا خۆ بەخێر زادە دەرم جێیەکی خراپ نییە والله جێیەکی وتە خراپە دەری ناو دار و دڕکان دانیشتێ جێیەکی گۆڕم مامۆستا ئەگەر بە قوربانی خوای ئەتۆ کولی لە ڕێکامە دێرانیش ئەوەی تریشتە خۆ دانانی ئێ خەم مازانە بەزحەتیەوە ئێرە چۆن دەم گەشتە دێرانیش. کاکە جان ئێستا بێزەحمەت دەی بای با مامۆستا بێزەحمەت وەرە ئێخوان یا الله یا کاکە حەمزە شانێک درێ یا الله یا الله یا الله الله بەخێر بێ بەخێر بێ. بەخێر بێ سەرچاو بۆ بەخێر بەخێر بێ سەرچاوت بەخێر بێ. دەرێم پێی نەرێم لێک فاتحاتمان داتێ. کورە هاتیم دەما منوم بە ئەو خانیە تەجاوزەکە لێ نەستینەوە نەیڕوخێنە. وەڵا خۆ ئەوەندەش وایە. ئەرێ کورە دە هۆر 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 عاد شێ مەخۆیە تو عیب عیب لا مزگەفتی لێت دا. وەخوا حتا شەعبانی بوو شەعبان خۆی بە خانم هەمزە دادا. قەت خۆتان شت کردی لە بێت نابێت خۆ لە بیا خەڵک چی کەم زۆر. وەجار ویان بڕێ. یا خۆ بەخێر بێ چاو بڕێکە بڕێکە چاو بەخێر بێ چاو بەخێر بێ چاو یا خۆ بەخێر بێ. چاو چاو خێر بێ بڕێکە. أنا باسمة باش زۆر باش. حیبا دوای بە سادی بەڕێکی نابی وەیان والله نابی نابی. گەرم میوان بە گەرم گوڕی بەڕێ پێ بەڕاستی زادن ئەتو ئەوانە دەناسی؟ لا والله هەمزە لو زادن بابی و کابرای وەخت خۆی سا زەلانی کوشتیان هەتا کۆلعانیش کەس ناوێ سولعی بکا و نا سولعیش دەکەن. والله هەمزە هەر وشی هاتە ژۆرێ زانیم ئەو کابرا پیاوەکی باش نییە خۆ بە خێر هاتنی مەلە وەساخ لە بە دەوزاری خەرچی تێدەگەی بە چایە خۆشی کو بە ساردین بەڕێ کرد تێدەگەی دیتم زادر دیتم دیتم ئەو هات. هەمزە هاتۆ. برا هەونێ مات هەونێ. دەفەرم گا فەرم. السلام عليكم. فەرموو. پرسەی خوارێ خۆش بوو. خەزرە خۆشەویست دەکەم. مامە خۆشەویست دەکەم. ئێ حاجی ئێ باشە باشە تخوا لۆ ناوی متانەبی کردیا عەلەقەم بتان نووسیبایە قەی چۆی زاوامە یعنی بەس چ بکەم بەس چ بکەم حاجی ئەگە خەزورم نەدەبووی بە قورئان یەک دەقە دانەنیشتم بەس قەیناکە گەردنت خۆش و ئازابی جێت باشتە ئینشاءاللە. خاڵە کاکی تۆ لۆ ئەرێ با بێ ئەو پێرە مێرانە ڕێزکا. ئەرێ کاکی خۆ قیتۆ چ دەوێ؟ قیتۆ کاکی تۆ والله هەمیشە بزن. کاکە دوسێ پیرێژن بەس لە تێ ناخین کار با بچن دوسێ لەوەری ئەوەی بینن بەفری بینن لە ڕۆ زوو بە زوو. ئەرێ کام برچۆی زاوە مەقسەد کچۆی زاوەمان بڕۆ بزن بە دەستمانی خۆشیان تۆ. کاکە بابێ ئەو ئاهل ئاو شتیا لۆ میانە بین. ئەو قیتۆ وەرە پارەوە. وەرە کێ تو؟ شوم ئاو بەفر ئەدەن وا تاخیر. ئاخر تو چکا هەتا بەفری مینە. دەرم شعبان نیوەڕان ئێستا خۆینەوە. فلافل بەکردن دایە فلافل. خەلەبە ششمان دای ئەو زاوەیە هەیە ڕوو ڕەمان هەیە والله بالله ئەو دای. السلام عليكم. جوان بژە. فەرموو کاکە ئیشتە بوو؟ ئەوە تازەی خەزووری قیچۆی نییە؟ نابرام ئەو تا بۆ تا ئەویە تو دەرێ ئەوەیە کە چی دیە لەو لای لەو لای وابزانم ئەو مەولودە تازە. ئەوە ئەوە کاکە شعبان ئەوە بە برادەرمە هاتیە کاکە فەرموو فەرموو فەرموو. بەخێری سەر چاو. بابا ها کوڕم. دەرێم پێرای ئەو زەلامەی سڵوق نەکەین. کابرا چێ؟ کاکە ساتێک وانە کە ساتێک کوڕم. والله نەفەر سێژە نازانم. بە پێ خواستیات و بابا هیچی لە پێ نەبوو. زەلامە چمان چاوێ مێنەوە. ئەوە بزانم چێ بوو. دارێ برێ تازە خراپ بەرکو دەڕوا. شعبان ها. کەریم بۆ ئەوەی دەناسم کابرایە؟ موازین نەبوو موازین برم موازینی چەوە کابرا شەپرێوە باوسم دێ کرد. هەپە شەیتان دەچوو. بەخێر بێ کاک خدر. چت دەوێ؟ بە فێری تازەی بەرداغاوەش ساردشت خواردەوە. الحمدلله. تورە بە قوزە خۆرتت بی. لێوەگرە کورە لێوەگرە. کاکە تلۆ ئاوکە خوارد؟ بەێ. وای بابلۆکە چی هاتێ؟ والله من هەر وا گوتم لام دەگوتم فاتحە چی بخوێنم لە ڕای خۆی. لە ڕای خۆی؟ ناکشێ. لۆ ناس دوو فەقیران تێرکە لە ڕای خۆی لۆ هاتی لێوان فاتحەش لە ڕای خۆی دەخینی. ئەم کار قەچۆش دەناسم ڕێکی. ئەوی دەناسی؟ مادەم هەر کشێ لۆ هاتوو دانیشتی فەرموو فەرموو. چاوەکەمی برا گەورە گەرە بەخێر بێ. هەر شەر شەر. ئەمە لەبەر تومانە مەسڵەحەتی تومان فەقیرم برا، فەقیرم. خاتری قیچۆش هەتوو خزمی خۆمانی. ئەوەم لێ دەکەم برا خەمزاد. فەقیرە دەی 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 بڕۆ. دەگەم فەقیر دەبێ بەش دەرناخین. گەلە بەخێر سەرچاو. وەرە وەرە 2000 جایز بکە لە خۆڕە نێت ناوتازی ئەوە کەژنێ لە دویان گێراوە ئەو جەوەرە باش کرا. والله قسەتی باوکم ئەو کوژراون. چێ کوژراو کورە؟ ئەوەی عەمرێ خۆی کردێ. عەمرێ خۆی کردێ وەنیە؟ دەی کوڕم دەی. زادر. بەرێ کاکە. ستان لێ کرد. وەرە دەرمان خێ درێ کورە کاکەم ئاگام لێ نەبوو. ئەمەر بەوانم گۆتێ گۆتم کەژنێ کابرا جەوا هات ئەم گۆ دەری کرد پێویست ناکەم بۆ پرس بووم کە ئاش. باش تازە چۆل بوو خزم و کەس نەیادی دەگەنا داگۆ دەبا ئەو دەعبایە کێ هاتی؟ شەرمەزاری دەبم بەخۆم. باشە ئەوی تازانە. ئەرێ ناوەڵڵا. زادت پێ دەێم لە پێ دەکە رادەوەستم. بەخۆم؟ هەر کابرایەک بە خۆت هەر کابرایەک ئەقڵە نەیر بێ ناو تازەکە. باشە باشە هەمزە. پولیس پێ دەێم سەری دەکەی. زۆر چاک هەمزە دوگوڕ لە پێشەکە ڕاوەستام دەچمە ژۆرێ باشە؟ شەخە ئیخوێ برێ هەمزە تو لافتە دۆچە خصوصی لافتەش بەرای خۆ کردیە برای هەمووتان هەمزە برێ ناوەڵا بەرای هەمووتان هەمزە. نازاد خو عفو عفو يا ربي. والله خوش بي. سلامتي خوش بي سلامتي عفو يا ربي. سلامتي. هنا ما تخواري والله همزاني همزه. همزه لە خودای بە زیادی تازیەکەشتەوە. الحمدلله. بەخێر و سەلامەت بەڕاستی تازەکە بەڕێ چوو. بە بێ مشکلە. تازە چیاکە تازەش ئەوەندە قەرەبارە بوو ماشەڵڵا ماشەڵڵا دێگۆم بە کەم وەدی نییە. ئەرێ وەڵڵاهی خوا خێری ئەو خەڵکێ بنووسی ها بەڕاستی بەخەڵ ناکردین. خەڵکی ئەمە بە پیاو دەزانی ها. وەڵڵا وایە. تێدەگەی چیژم دڵخواز. بەڵێ مامە. بۆ لە ناو ژنان گلەییەک لمونج خواردنەش نەبوو. نەوەڵا مامە گیان کەس گلەیی نەبوو. ئەمەش دەمانەوێت گلەیی نەبی کچێ قسەی ژنانمان نێتەوە سەرێ دەرەقەتی ژنان نایەن ها. کورە نا نا جێمان دێ ژنە هەر بە قسە و قسەرۆ کرد. هەندێکیان بە قسە و قسەرۆ کرد. هەر ئەوها دەبی ئەوها. والله مامە زەوەیە شعبە کەری ئەم گۆش ئاقل تێدەگەی دەبی پیاو ئەوە ئەوها بووە باوتان مرد ئێستا کەریم کوڕمە تو لە جێ باوتی دەبی ئاگات لێبی ئاقل بن ئێستا بزانم چتان هەیە هەمزە باشە بێنەکەن پێمان برێن. ئەرێ وەڵا. دەفەرموو کورد. وەڵایی مامە خالە دەرێم هەتا گۆ لێرەنا ئەو ئەزعارمان نابی دارەکمان بە منی دابینن. لۆ کوڕمان گۆ هیچ مشکلێتان هەیە؟ وەڵا مامە خالە مشکلەمان نییە بەس وەڵای وهابی مشکلەمان هەر دەبی ئەو من دەزانم سمەیە شەعبان نەقی دەوتەوە و دەوعا ژنی دەکا و دەوعای پارەی دەکا و یەکە وشی دەعواشی کرد بەخوای دەتە مشکلە هەرامان و وەچی بۆ مشکلە هەراوە خەلکمان تێدەگا عەیامانەتی و خەلک دێتە بەیمان و ئێ وەڵاهی ئەو دەدرێم ئەو خەلکە هەر ئەو گۆر بن هەر ئەو گۆر لە بەیمان بن دوو قسەمان لەبەری بکەن. ئێ باشە کوڕم ئەو گۆ چەندتان پارە هەیە؟ وەڵاهی تەقریبەن 50 وەرەقەکمان هەیە. ئایا ڕۆ مامە خارە ئەوە بابم کفنی زەرد نەبوو هێشتا کاکم کەریم و کاکم شەعبان باسی میرات دەکەن هەر حەیاشمان دەچێ لە ناو خەڵکی. چێژم سەبر سەبر ئەو گارەگارەی ناوێ ئەرێ هەمزە درێم بە عەقل ئەو خانە چەندی دەکا؟ وەڵاهی زادت ئەو خانە بە تەخمینی من مچینە دوو دەفتەران بکات. دوو دەفتەر؟ ئەرێ وەڵا. دامانە دوو دەفتەر. شارە دوو دەفتەر. کەریم کوڕم ئەو دوو دەفتەرەی یەکێ دەفتەرەکە ئەو 50 وەرەقەیە دەدەمە دڵخواز خوشکە ئەوە هیچ مشکلە و هیچ گارەگاری ناوێت سەرێ خاریم دارن قسەش باشم کرد یان خراپ؟ وەڵاهی ڕێکی ڕاستی لۆ دادانە ئەشهەدەن بیللا. باشە کەریم. خانی چی و عارسی خانە مامە ئەو خانی ئەمر کڕیتم بە ئەمر کاسبی کردیا شەعبانی چی و نیوێ چی وەڵا خانی خانی منە. هەرێ دەبڕۆ یعنی من چەند سالە پیازی دەچنم وەنیە هەر ئەوی ڕۆژێ مەسینەکەم گۆڕی مەسینەکەم کڕێ بە 1000 دیناری بەلوعەکەم کڕی بە 3000 ئەدێ گوڵە کوشتانە ئەمن ئەوەی نازانم فشە فشێش نەکەی ها بە خودای نییە ئەمن وها بکەی لێ ناگەڕم یەک فلس دە بۆ تو بی. والله بالله بالله خالمان لێ نەبایە لەبەی تۆ نەدای بەڵێ بخی بکە. دانیشن دانیشن هەی. بەسی کەر کەریم دووبارەی کەوە سەرێ قسەش نەکە بە تەمای چیت و. واللهی خار مازە. خارە خانی خانی منە فرۆشتن و ملۆشتن لە گۆڕە نییە ئەگەر شەعبان قایلە ئەمن بەو 50 وەرەقەش لە ژنۆ دێنم غرفە شنۆ لەسەرێ دەکەم ئەگەر براتش قبول ناکەوە لە قوربان سەدرێ خانی بەکرێ ویکەی خۆتی. تەوزە لۆ لەسەرێ ئەمن هەر لەسەرێ لەسەرێ کورە بابە لە خوارێ نێو غرفە لە بۆ چ باشە؟ خوارێ منم تا. خارە مامە گیان ئەوە کاکم باسی چ دەکا ئەدی هەقی من یعنی من هەقم لەو ماڵە نییە ئەدی بەشی من ئەی من خوشکی ئێوە نیم؟ بەس بە کچێ بەس بە شەرم بە خۆنی داوای پارە و مافی میراتی دەکەی؟ کەی ناوەڵا تو شەرم بە خۆ بی بەبی نازە قەباسی دەکرد چ هەراوەریان لە خۆ دانە فکریانە دەکرد بە نۆ سەلامە نەهاتیەوە. ناشکوری نیم برام. بە ناشکوری نالێم لەگەڵ ڕێزم بۆ هەموو لایە. کەی خێری کردووە کەی شتێکی کردووە خوا پێی خۆش بێ. شەعبان بۆ قسەیە ناکەی ئەها بەتەمایە حەقی من و تۆ بخوا. چیە دەزانی چیە لا تتخمخم ئەدی جێ لە مەسەلە عەرەبیە نەبوو ئەم زمانی من داریش ئەم مەسەلەم دەیناوە زۆر لا تتخمخم خارە مامە ئەنگۆش لا تتخمخموا فإن المتخمخمون يتخمخمون وهم الخاسرون جێ لێ بوو؟ ها جێ لێ بوو. خۆ تێدەگەی؟ تێدەگەم وەڵڵاهی ئەتو تولی عومری خۆت بەس ئەتو ئەو قسە بێ مەعنا هەرە خۆ بەدەقانە دەگەڕای. دە زۆرە هەتا فێرە سەقافەتی دەکەم ئەو زۆر قسانەشم پێ دەرێ ئەوزان بۆ خەمتان نەبی. ئەوە بەس فشە فشەکە دەیکاتن ئەگەر نا باوەڕ بکە دەیبەمە غرفەی ئێستانیا دەست و پێی دەبەستمەوە دەیدەمە بەر پێلەقان ئێ بە مەمنونی دەبی 50 وەرەقەکەشت بداتێ. بۆچی بدەمە بابە؟ کاکە حەقی خۆیتی هۆ شەر ئەو مەلا دەچینەکنی عەز دەکەی ئەویش حەق خۆیتی ئەمە دوو بەش ئەویش بەشە. کوێ تو لۆ هەندە دەبەنگ و بێعەقلی حەق و ماف و ماف کورە ژنکە مافێ بووە مافەکەمان ناکۆ با پێت برێ. ئەوە زانی ئێستا داعای پارەی دەکا ئەو نووزە نووزە و گریان و هەرا هوریا لێوەیە پارەی من تو بەش بەشی مالی مە ببا لە دەست مێردەکە و زاوایەکەمان بکا ئەفەندی وەڵڵاهی یەک کورسی دادەنێ. کورە بۆ شەرم ناکەن عەیب ناکەن کورە عەیبە لۆ دەوتان تێک نایە وەڵا پارەمان دەوێ باو هەمزە باش گوێم لێ بگرن خودا دەزانێ من ئەو خانەی دەفرۆشم دەدەمە دەراری پارەکەی بەش دەکەم لۆ هەر سێکیان دوایە ئەمن لە جێ بابیانم نابێ قسە لەسەر قسەم بکەن ها. ئەمن با پێتان بڵێم ئیلا ژنە شلۆ شەعبانی دەرێم خانەکەش دەفرۆشم پارەکە دامە گیرفانی دڵخوازم مڵخوازم لەم عانەشی ناکەتەوە. ئە مامە گیان خالە گیان دوتان لێیە توخوا خوشک و برایەتی ئاوا بێ ئە کاکە کەریم گیان ئەی مافی من ئەی هەقی من ئەی مافی ئافرەت. ئاخە تولەکەم مێردەکەت ئەڵێ هیچ لەکەم بەس باکورە. ئەوە حاڵە. قسەی قۆڕ مەکە کەریم تەواو تەواو خۆ بێتام کردیە خودا دەزانێ هەستم نیە دەردەمە بەر شوتە. توێری. وەڵاهی ئەتو خانم هەلۆ وەس بڕۆ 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 خوش شەیتان بەلا هەندی واللە باللە وتاللەهی دەر هەستم نیە ئەلێ خوایە ماڵکیشی کەم. کورە بە قورئان بەڵی یەک بووشتە. کورە وەس بە کورە هەی هەی وەس بە تەحەمول نما مێشک لە کەلە نما ئەوە تو لە چ سەرەواگرێ بابە. بەخێر چن. کورە وەڵاهی کەریمیش زاروبار قسەی خێر دەکاتن بەس خانم هەتا لە گوندی بوو بە خاکەناسی سەلامی دەکوشت ئەو جارە لە شاری فێر بوو بە دەمانچەی ڕاوی سەلامی دێنێتن وەڵاهی بەس خوا بە خۆی دەزانی خێر لە چدایە ئەمە نازانین بەڵکو کەریم وەچی کوشت هەینەکە منیش پارەی کەریمیشم لۆ دەمینێتەوە ئیسراحەت دەکەم کورە وەڵاهی لە خوای غافل بی کافرە ئەرێ بۆ خوایە لۆی کردەوە چ بوو لەو ماڵێ؟ مامۆستا چ بوو؟ چ بوو؟ کورەوە کەریم کەریم نازم لە ئاسمانێ ڕاهاتە خوارێ پێ وریژینە پێ وریژم کوڕەکەم کوڕەکەم بای باب نازانم چی ئای خدایە بزانێ بزانێ کاکە کوڕەکەم کوڕەکەم ئای خدایە کوڕەکەم یاڵڵا خدایە ئای کوڕەکەم بگەنە مستەشوای یا ربی خوایە دەی دەی واللهی مامۆستا پیاو ڕاستی بێ خۆمان بە شەرمەزار دەزانین تێدەگەی ئەمەش پیاوین و ئیشاڵڵە لەگە پیاوەش لەمان قەومایە دوایێ قەزا و قەدەریش بێ خاری منداران و ئەوزام ناگەڕێتەوە نییە ناوەڵە لای خداوە دێ قەزا قەدەر بەڕاستی مامۆستا هەرچی ئەتوو دەرێی هەرچی ئەتوو دەرێ ئەمە ملی ما لە داوە مووی باریکترە. مام زادر بەخێر بێی. کاک هەمزە بەخێر بێی سەرچاو. خۆش بی سەلامەت بی. وەڵڵاهی وەبیللاهی وەتیللاهی ئەمە لە خینی کوڕەکەم خۆش دەبم و هیچ پارەش لە تو وەرناگرم لە توش وەرناگرم لە هەردووکتان بەس ئەو کەریمە ئەوەندە چاوچنۆک بوو ئەوەندە تەماع بوو ئەوەندە تڕوهات بوو حتا بابی خۆشی لە قیزدا ئەوجا کوڕەکەشمی کوشت اللهی کاکە ئەمن لێی خۆش نابم. لا حول ولا قوة إلا بالله العظيم ئای کەریم تووشی چت کردین هەی نەگبەت. ئێستاش ئەوە کوڕەکەی منی کوشتیە بستە حەفت تەبەقە عەسمان بێتە خوارێ ئەمن لێی خۆش نابم دوو دەفتەر دۆلارم دەوێ دوو دەفتەر دۆلار. کورە مامۆستا عەبداڵ کورە بە قوربانت بم کورە بڕە خاترمان بگرە کورە کاکە ئەمە ئەمەش کورە کاکە ئەمە مدارە فەقیرین خۆ چ بە ئەنقەست بۆی نەکردی کابرا کاکە کابرا لەسەر دیواری ئەوە بۆ عاشاگ عاشاگ وەشی وتم عاشاگ دەبتە پەرژین دەبتە پەردا بلا مەعنا بلا مەعنا دوای کەری مندارە منداریش وها دەوڕوت والله هەندە هەندەی نانی مامۆستا. مندارە؟ بەلی. کورە ڕەحمەت لە بابت. کەنجینەوە مندارە. نازام سەر پێ زوو لێرە بەزە یەکێ پێ دەرێ سەکسوکە ما سەکسوکەیە چیە؟ وەچی ئەجنەبیەکە. وەڵڵا وەبیللا وەتیلا ئەمن لێی خۆش نابم. ئێستاش لە بەرەنگۆ نەبایە هەردووکتان ئەمن هەر سوڵحی ناکەم سوڵح ناکەم قەت. لۆیەش ئەو پارەیە وەردەگرم لەبەرئەوەی هەتا کەریم و ئەمسالی کەریمی ببنە پیاو. ئەدی بۆ لەگەری کاکە زانر و کاکە ویستم بڵێم کاکە کەریم و کاکە شەعبان بۆ پێیان نەگوتم. هذا اشتشي لا زوج خبر. قەی چۆش دەناسم ڕەچی. قەی چۆش دەناسم. نابرام لا لەی گەڕێ. کلوان دا پێ سەر هەر کشێ وەرەو لایان دەگەڵ. وەڵای دەکەی دێ وردۆ دا کشا بڕۆ دەرێ دێ وردۆ دێ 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 هەر کشێ کشێ بڕۆ هەر کشا کشێ بڕۆ دەرێ دێ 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 بڕۆ. جواب والله جواب. نا کاکە خەمە نەبی نا ئەدی جێت لەو مەسەلە عەرەبیەی نەبۆ دەرێتن لا تتخمخم لە دوای مامە خارە ئەم گۆش لا تتخمخمو یعنی خەمتان نەبی بەس پێ دەکەنی هەر خۆ بەڕاکی نەکرد. لا تخمخموا. فإن المتخمخمون يتخمخمون فسوف يموتون من الخماخم. یا خەمە خەمەی کاکە شەعبان. عەیبیشە. ڕەت بۆ کۆمیدیا سەوا. کەس لێمانی نەکە کورە ئینشاءاللە هەمزەت و ئاوی دەژێڕ عفوا تۆزێک جوان بوو جوان بەس دەکەن. سلام عليكم. سلام بخير حمزة بخير مدارم كده السلام عليكم. سلام فمن فمن خذها بخير بي بابا. ماما فرد. نعم. ئەکشن. مەسەلە دەچینە. والله ئەو مەسەلە قۆڕانە ئەو بە خۆشحاڵی. يا ربي فرمو. سندەی بەفەری تازەی بەتانە ئەوە چت خواردەوە. الحمد لله. سلطان تظبطت يعني الحمد لله.